سڵاوتان لێبێ. ئەمڕۆ لەگەڵ بەشێک لە وڵاتیان باس لە گەشببینیەکەین، وەلیان نەپرسین ئێوە مرۆڤانێکی گەشببینن یاخود ڕەشبین؟ لەم بارودۆخەیە تا چەند گرنگە ئێمە گەشببین بین بۆ داهاتوی خۆمان و بیرکردنەوەکانمان ئەرێنی بین و خۆمان نەدەینە دەست ڕەشبینی و بیرکردنەوەی خراپ. هەمیشە مرۆڤ پێویستی بۆیە کە گەشبین بێت. ئەو ڕووداو و ناخۆشیانی کە یەتە ڕێگەمان، ئێمە وا بیر بکەینەوە کە تێیەپەڕێت، وا بیر بکەینەوە کە خێری تیایە، وا بیر بکەینەوە کە هیچ ناخۆشی و تەنگانەیەک تا سەر نییە. مرۆڤ بەم شێوازە ئەتوانێ هەمیشە پێشچاوی خۆی ڕوون بکاتەوە و بەردەوام بێ لە سەرکەوتن و بەردەوام بێ لە دڵخۆشکردنی خۆی و چواردەوری. مرۆڤی گەشبین هەمیشە ئەگات بە خواستەکانی، بە ئاواتەکانی و شتی لێ سەوزە بێ، بەڵام ڕەشبین بە پێچەوانەوە ڕۆژ بە ڕۆژ بەرەو دواوە ئەچێت. لەسەر ڕەشبینی و لەسەر گەشبینی ڕابۆچین بەشێک لە هاوڵاتیان وەرەگرم. با بزانم مرۆڤەکانی ئەم سەردەمە چەندێکیان گەشبینن و چەندێکیان ئومێدیان بە داهاتی خۆیانەیە و چەندێکیان گەشبینن. بینەرمان بن جۆ لە ڕابۆچنی هاوڵاتیان ئەگرین. نابێ هەر گەشبین بێ، نابێ بەڵێ. گەشبینی لای تۆ چییە؟ گەشبینی ئەوەیە کە ژیانێکی بەختەوەرت هەبێ، کە ئینسان سەربەرز بێ، کە ئینسان خیانەتکار نەبێ، معاملەی دروست بێ لەگەڵ خەڵقا. گەشبینیە بۆ عام عام گەش عام ژیانی باش بێ. باشە ئەی ڕەشبینی چییە؟ ڕەشبینی ئەوەیە کە تەنگ و چەڵەمە بەسەر وڵاتەکەمان هەبێت. ڕەشبینی ئەوەیە کە خەڵک لە خۆشی و لە شادیا نەژی. کە بەرژەوەندی عام بە باشی نەڕوا بەڕێوە. باشە گەشبینی ئەوەیە کە تۆ ئەها بیرکردنەوەت ئەرێنی بێ بۆ ڕووداوەکان، بۆ نمونە کە تووشی ڕووداوێکە بی گەشبین بی بەوەی کە ئەم دۆخەش تێپەڕێ، کە تووشی ناخۆشیەکە بی گەشبین بی بەوەی کە خێری پێوەیە و بیرکردنەوەکانت ئەرێنی بێ، واتە دەستبەرداری ژیان نەبی، نائومێد نەبی بڵێ بۆ من ئەی خوایە بۆچی من دۆخ دوش تۆشی ئەم دۆخە هاتوومە. جا ئەوم پێ بڵێ مرۆڤەکانی ئەم سەردەمە تا چەند بەشێکیان نائومێدن یاخود بەشێکیان ڕەشبینن؟ باوەڕ مەکە، بەڵێ ڕەشبینیش لەوانەیە هەبێ، بەس گەشبین زیاتر هەیە تا ڕەشبین. زیاترە. بەڵێ. بۆ نمونە لە چی حاڵەتێکا تۆ گەشبینی؟ گەشبینی بە ئایندەی خۆت بۆی کە سبەینێت لەمڕۆ خۆشترە بێ؟ ئومێدەوارم، ئومێدەوارم ئینشەڵا، چونکە پیاوی خراپ تا سەر وەی نابێت، کەسانی خراپ تا سەر ناژین. ئینسانی باش تا حەدێ ئینسان کە بەختەوەر بوو، کە بەرژەوەندی عامی ویست، لەوانەیە سەرکەوتوو بێ لە ئیشەکانیا. لە چواردەورت مرۆڤی ڕەشبین هەیە؟ تەبعەن هەبێ، هەبێت، هەبێ ڕەشبین وڵات ناڕە بە هەیە، تەبعەن تیا هەیە، بەڵێ ڕەشبین هەیە. هیچی کردو بووی کە مرۆڤێکی ئومێد بەخش بی بۆ چواردەورت؟ ئینشاءاللە کە من ژیانم زەرەرم بۆ کەس نەبێ، بۆ خۆم چیم پێ خۆش بێ، بۆ خەڵکیش پێم خۆش بێ، کە خۆم چۆن بمێ بەختەوەر بم، خەڵکش بمێ خەڵکیش بەختەوەر بێ وەکو خۆم. تەبعەن پێویستە هەستە بە خۆت بەختەوەری؟ بەڵێ بەڵێ تا حدێک، بەس کە بەختەوەری ئەوە خۆشە کە عام بەختەوەر بێ، نەک بەس ئینسان یەک داک بە تاک بەختەوەر بێ. یعنی تۆ بەختەوەری عام ئەساسترە. خۆت بەختەوەری ئەتەوێ خەڵکیش وەکو خۆ بەختەوەر بن. بەختەوەر بێ بەڵێ. سڵاو لێبێ. سڵاو لە جەنابت. باش گیان. بەڕێزی زۆر سپاس. ئای لەوە دەست پێکەم تۆ مرۆڤێکی گەشبین یان ڕەشبینی؟ من ئەتوانین بڵێین لایەنی زۆرینە زۆر زۆر گەشبینم لەم ژیانە، بەڵام هەندێک کاتیش مرۆڤ لە دەسەڵاتی خۆیان نامێنێ، هەندێک بابەت هەیەتە پێشەوە بۆی ئیتر مێشکی ئینسان تەقەبولی هەندێک بابەت ناکە، ئەو لەحزەیە تۆ توانین بڵێ ناومێدێک ئەو کەسە داگرێ وای لێت کەمێک بۆن و ناشکری بکات یاخود ڕەشبین بێ، ڕەشبین بێ لەو حەدەسێکە بەسەریەت. بەڵێ. خۆ هەموومان تووشی ناخۆشیە بین، زۆر جار تووشی خەمێکە بین، ئیتر پێمان وایە کەس لەسەرم ئەرزەیە بەخت ئێمە خەمناک و دڵتەنگ نیە وایە، بەڵام تێشەپەڕێ. من ئەمەوێ معادلێک بۆ جەنابت ڕوون کەم، ئەویش ئەوەیە مرۆڤ کاتێک لە دایک ئەبێ ئەڵێ کە من ئەچمە مەکتەب ئیسراحە دەکەم، کە مەکتەبم تەواو کرد ئیسراحە دەکەم، کاتێک چوومە جامیع ئیسراحە دەکەم، ئەمە هەمووی سلسلەیە. باشە کە تۆ سەیرەکەی تا ئەخیر. ئیسراحەتت نەکردووە ئەڵێی زەواج کەم ئیسراحەت دەکەم مناڵم بێ ئیسراحەت دەکەم بۆ نمونە ئەمانە بۆیە من پێ ئەم ژیانەی ئیسراحەت نییە ئەم مرۆڤ کاتێک لەم سەر لەم لەم ژیانەیە ژی ئەمە ئیسراحەت نییە تۆ هەتا ئەو ڕۆژەی ئەتخەنە قەبرەوە ئەبێ هەوڵ بەی نازانین بۆچی ڕاکەی ئەمە ئەو سەری دیار نییە بەڵام ئیتر ئەمە ڕێڕەوێکە ئەڕۆیت هەتا کۆتایی تۆ هەر هەوڵێ هەر هەوڵێ بەردەوام لە هەوڵای ئیتر خۆشی و ناخۆشی تیا ئەم ژیانە. قسەیەکەی نازانم فەرموودەیە یان هەرچیەکە بەس قسەیەکە ئەڵێ تا ئەو ڕۆژەی کە پێ نەخەیتە ناو بەهەشتەوە ئیسراحەت ناکەی. ئەمە ئێمە ناتوانین تەداخولی ئەو بابەتە بکەین ئەمە لایەنی دینیە ئەوە مەلا بەڕێزەکان ئەتوانن ڕوونکردنەوەی زیاتر لەسەر ئەو بابەتە بن بەڵام ئێمە قسەکەی جەنابتە یانی ئەم دنیایە بەردەوام مەشەقەت و ناڕەحەتی و ماندووبوون و کێشە و موشکیلەیە. تۆ یەکێک ئەبینی ساحێبی بە ملیۆن دۆلارە لەوانەیە بەقەدەر تۆ دڵی خۆش نەبێ یەک خەڵکیش هەیە ئەیبینیت دیناری پێ نیە کەچی زۆر مورتاحە ئاسوودە ئاسوودەی مرۆڤ ئەبێ خۆت ئەو ئاسوودەیە بدۆزیتەوە لە لە خودی خۆتە ئیتر قسەکردن لەگەڵ خودی خۆت تۆ توانی مرۆڤ ئای تەبان تەبان باوەڕ بەخۆبوون و بەردەوام بووی دوو هۆکاری سەرکەوتنن بۆ مرۆڤ ئەمانە یەکێکەوە لەو هۆکارانی کەوا لە مرۆڤ کات بتوانێ باوەڕێکی تەواوی بەخۆی هەبێت لە ژیان زۆر کات تۆ چیتە لای دکتۆری دەرونی کابرا دکتۆری دەرونی ئەمە چەنەها جار گوێمان لێ بووە لە social media کابرا دکتۆری دەرونیە خۆی کوشتووە کۆتایی بە ژیانی خۆی هێناوە تێگەی ئەمانە خۆت نەبی لە ناخی خۆتا نازانین چی لە ناوە ئەگوزەرێ. کەس بەقەد خۆت دڵسۆزی خۆت نییە و خۆت دکتۆری خۆت بە. تەبعەن خۆت دکتۆری خۆتیشی هەر خۆشت دکتۆری خۆتی. ئەکید وایە مرۆڤ ئەگەر خۆی قەناعەت بە خۆی نەکا هیچ کەسێک ناتوانێت قەناعەتی بۆ دروست کا زۆر جار چتە لای دکتۆرە بەڕێزانی ڕوانێت کە پسپۆڕی دەروونین ئەوەی کە بە تۆی ئەڵێ ئەڵێ بڕاو بە خۆت هەبێ یان ئەڵێ گەشبین بە منە خراپ بیر مەکەرەوە. لایەنی دەروونی مرۆڤ من ناتوانم بە وەکو تۆبیان قسەی لەسەر کەم بەڵام وەکو تەجروبە وەکو تەجروبە ئەتوانین قسەی لەسەر کە ئەویش چۆنە مەسەرێک ئەڵێ ئەلێ اسأل المجرب ولا يسأل الحكيم پرسیار لە تەجروبە کراو کە تاوەکو حەکیم بۆ نمونە تۆ ئەم قۆناغە تێپەڕانوە ئەتوان من چارەسەر لە جەنابت وەرگرم چونکە تۆ بابەتەکەت بەسەرا هاتوو تێپەڕانوە من ێم بە تۆ ئەڵێم ئەڵێم ئەوە چۆن ئەو دۆخە و تێپەڕان لە حاڵەتی دەروونیە مرۆڤ ئەتوانێ پرس و ڕای مناڵێکی شەش ساڵان وەرگێ زۆر کات کەلیمە قسەیەک بۆ تۆ شیفایە ئەسڵەن هەتۆ بیری لێ نەکردوتەوە تێگەی ئەمانە هەموو یۆکارە هیوادارم هەموو کەس دڵخۆش بێ هەموو کەس گەشبین بن ئیتر بۆ نمونە 100% ئەم ژیانە تاوەکو ناخۆشی نەبینی قەدری خۆشی نازانی تاوەکو نەخۆش نەکەوی قەدری لەش ساغی نازانی ئەمانە هەمووی هۆکارێکن بۆی کە مرۆڤ بەردەوام بێت تۆ بەردەوام لە خۆشیا بی ئەبێ چاوەڕی ناخۆشی کەی بەردەوام لە ناخۆشیا بی ئەبێ چاوەڕی خۆشی کەی. باشە بەو بەرز و نزمیەوە جوانە. تەبعەن تەبعەن بێگومان تۆ ئەگەر یەکێک دەوڵەمەند نەبێ فەقیر چۆن شت بفرۆشی یان ئەگەر یەکێک شت نەفرۆشی دەوڵەمەند چۆن ئیسراحەت کا ئەمە معادلەیەکە ژیان خوا ئەڵا وا دایناوە. دووبارە سڵاوتان لێ سڵاو لێ بێ باشی جان گیان بەڕێزی سپاس دەکەم قوربان خوا سەلامەتی سپاس دەکەم قوربانەوە زۆر سپاس خوا باش بی ئەڵێ بەپێی ئەڵێ بە جل بڕیار مەیە مەرج نییە ئەوەی کە جلی ڕەشی لەبەرا بوو دایمە غەمگین بێ وایە پیاو جلی ڕەشی لەبەرا پێی شەکەنێ وایە کاکە خۆ تۆ هەر بە جلا نابێ بڕوانی حەزی لێیەتی هەرەوەڵا هەی ئەڵێ ئەم جلە ڕەشە چییە خۆ مامە خەمە نیت. نا وەڵا خۆ قەت بە جلا نابێ لە کەسەکە بڕوانیت و پێ هەڵی سەنگێنی بە جل و بەرگە. نا بە جل و بەرگ نییە. نا وەڵا هیچ بە جل و بەرگ نییە. باشە با ئەوەتان لێ بپرسم تۆ مرۆڤێکی گەشبینی یان ڕەشبینی؟ وەڵاهی من وەکو خۆم لە خوا بەزیابێ زۆر گەشبینم یانی زۆر دڵم بە شتی بچووکیش خۆشە نەک گەورە. بۆ داهاتووی خۆت بیرکردنەوەکانت ئەرێنییە؟ زۆر زۆر یانی تۆ داهاتوو لێ دیار نییە ببیر لە ئێستا بکەیتەوە لەخوا بەزیابێ من لەسەر داهاتوو وەڵاهی داهاتوو دیار نییە ناتوانانی هیچ بڵێ بەڵام تەسەوراتی خۆت ینی پێ وایە داهاتوت خۆشتر یان ناخۆشتر هەموو کەسەکەوتە سەر خۆی هەوڵ و ماندووبوونی خۆی من لەخوا بەزیابێ زۆر ینی بڕوام بەخۆمە سیقەم بەخۆمە ئەتوانم ئەوە بکەم کە بەدەستی بێنم. ڕەنگایەکی زۆر باشە تۆ ناوت چیە؟ ئاری. کاکە ئاری گیان قوربانەوە. تۆ مرۆڤێکی گەشبین یان ڕەشبینی؟ وەڵا ئیتر ئەبێ گەشبین بی ڕەشبینیش بی ئەبێ بڵێین گەشبینین. تۆ کامیانی ڕاستیەکەم پێ بڵێ. من؟ وەڵا ئیتر ئەبێ گەشبین بی. گەشبین. ئەرە وەڵا. گەشبینی هەمیشە داهاتوت باشترەکە ئەوەی کە واو لێکا زۆر خەم لە دنیا نەخۆی زۆر شت بە جدی وەرنەگری و زۆر شت لا قورس نەبێ و زۆر قوڵ قاڵ نەبیتەوە لە شتا وایە؟ لەم پێت وایە ئەگەر هەرچیەک ڕوویا خێری پێوەیە؟ لەم ڕۆژەیە لەشت ساغ بێ ئەو خوایە بەسەر سەرمانەوەیە کە لەشت ساغ بوو کە کە دایم خوای گەورە لە بیر بوو ئیتر هەموو شتێ بەو بسپێرە هەموو شتێ بەس ئیتر ئیتر بێخەمە بێ. ئەرە وەڵا حەتا ماوی بێخەمی. بەس کە خوا لەبیر چوو بەخوا ڕەشبین ئەبی ئەرەوەڵا. ئەو مرۆڤانەی کە پەیوەندیان لەگەڵ خوایە هەیە بەهێزترن، توانای بڕیارداران باشترە و گەشبینتریشن. وا ئەرەوەڵا ئەونە لە خواوە نزیکن ینی هەر حەزەکەی دایم لەگەڵیشانە بی دایم لەگەڵیان هەڵسیت و دانیشی قسەیان خواوە نزیکی. الحمدلله الحمدلله. تۆ ئەمە کاک ئاری بوو تۆ ناو چی؟ ڕاوێژ. کاکە ڕاوێژ گیان چی ئەڵێی لەسەر گەشبینی تا چەند گرنگە ئێمە گەشبین بین و تێڕوانینمان بۆ داهاتوومان باش بێت و بیر لە شتی خراپ نەکەینەوە چونکە بیر لە هەرچی بکەیتەوە ئەو تووشە بێ. کاک ئارش گیان چەند شتێک هەیە کە پاڵنەرێکی بەهێزە بۆ هەموو ئینسانێک بۆ نمونە یەکەم پەیوەندی ڕۆحی خۆت و خوا هەتا بەهێز بێ زیاتر ئاسوودەتری دووەم لەگەڵ خێزانە سێیەمیش لەگەڵ چوارەم سێم لەگەڵ دەوروبەر و هاوڕێ و کەسە نزیکان چوارەمیش لایەنی مادیە بەڵام ئیوە لانی مادەکەی ناوەتە سەرەتا هەموو شتێک خاتە سەر ئەوە نالەکەم لایەنی ڕوحی لەگەڵ خوا ئەوە زۆر ینی پاڵنەرێکی باشە بێ لە هەموو ڕووێکەوە بۆت بۆی گەشتیان پێکەوە هەیە. هەموو پەیوەندیان بەیەکەوە هەتاوەکو تۆ لایەنی دینی و وین باش بێ باشتر بیرەکەیتەوە باشتر چۆنەڵی بۆ قەت ڕەشبین نابێ هەموو شتێ سپاسی خواکەی خوا و لەبیرە بۆ منە تووشی کێشەیە مشکلەیەکەبی ینی زۆر مهمە بۆ ئینسان کە دایم شکر بێ لەسەر ئەوەی کە خوا بەسەریێنێ بەڵێ ئیتر هەمووی پەیوەندی بەیەکەوە هەیە و بەڕای من هەتا ئەو چوارە چەند کاریگەرە لەسەر ئەوەی کە تۆ مرۆڤێک بی ڕەشبین بی یاخود گەشبین؟ وەڵا زۆر زۆر یانی بە دەرەجە یەک ئەو کەسانی چواردەورت هیوا هەیە دایم ڕەش بینە و ئەڵێ ئەمە نا ئیش ناکا هیچم نابێ بە هیچ و نازانم زۆر مشکیلە یانی ئەوانەیە ناوەڵا بە هیچ کاتێک من براتەکانی خۆم باش مەزانن نا هیچ کاتێک لەگەڵەوەیان نیم. هەمیشە پێت وایە تۆش ینی کەوتە هەر بارودۆخێکەوە بڵێ ئەمە خێری پێوە یان ئەمە بەردەوام نابێ یان لە دوای ئەمە تووشی شتێکی باشترە بە 100% خێری تیا هەر شتێ ڕووبەڕوو بێتەوە ئەبێ ئینسان شکور بێ لەسەر هەموو شتێک یعنی قەی چێگا تۆس ئەم ماڵێ دوای هەموو ناخۆشیە خۆشیەت ئەوە لە قورئانیشە هەر هاتووە و ئیتر شەردەوە ئینسان قەناعەتی پێی بێت. باش کاک ئاری هیچ کاتێ بووە تۆ ڕەشبین بی دەستت لەم دنیا بشۆی؟ من نەوەڵا. بۆ دابێتە دەست دەریاکەوە. نا وەڵا سپاس بۆ خوای هەتا ئێستا هەر گەشبینیش هەر وەڵا ئیتر هیچ شتێ نییە کە خەفەتی لێ خۆی لەم ڕۆژەیە گە بەس باری دارایی. تووشی هەرچیەک بی کاتیە. وایە ئارە وەڵا کاتیە. دنیاش بۆ خۆی کاتیە. هەموومان ئەڕۆین هەموومان یەک ڕێمان هەیە دەوڵەمەند بیت و فەقیر بیت و بەخوا قەرزار بیت و قەرزار نەبی هەموومان یەک ڕێمان هەیە هەموومان ئەچینە یەک شوێن هەموومان لە بینی دوو بلۆکا دانرین ئەچینەوە بۆ لای خوای گەورەیە شەرت ئەوەیە لای خوای گەورە ڕووسپی بین ڕووڕەشی لای خوای گەورە نەبین. مادام ئەگەڕێنەوە بۆ لای خوا و چارەنووسمان ئەو گۆڕەیە ئەبێ زۆر خەفەت لە دنیا نەخۆین. ناوەڵا ئەوەنا خوای گەورە بۆ خۆی باش لە من و تۆ باشترە زانێ کە چی یەتە ڕێت و چی نایەتە ڕێت هەشتێ لای خوای گەورەوە بێ ئەوێ پێشکور بین قەرزاری بێ ئیتر ئاژاوە بێ نەخۆشی بێ ئیتر هەشتیە بێت لە لای خوای گەورەوە بێ زۆر خۆش. بەوە دەست پێ بکەم تۆ مرۆڤێکی ڕەشبین یان گەشبین؟ وەڵایی برای ئەزیزم گەشبینی و ڕەشبینی ئینسان زروفەکە وای لێاتووە لە هیچیان تێ ناگەی نە ئەتوانی ئەونە گەشبین بیت کە دڵێ بە شت خۆش بێ نایشتوانی شەڵا ڕەشبینیش نابین لەبەرەوەی خوای گەورە دروستی کردوین یعنی ئەوەشی پیاوین کە بە هەموو شتێک ڕەشبین نەبین و بتوانین ژیان بەردەوام بێ و بەردەوامیش نابی حلێ نییە بەردەوام بین تا ئەو ڕۆژەی ئەگەڕێنەوە بۆ لای خوای گەورە. بەڵێ. بەس بۆ بەردەوام بوون پێویستمان بەوەیە کە گەشبین بین وایە؟ بەڵێ بەڵێ پێویستمان بەوەیە کە گەشبین بین. گەشبین بین بەوەی کە الحمدللە کە لەشمان ساغە کە توانای ئەومان هەیە خۆمان تۆزێ بجوڵێین توانای ئەومان هەیە زاڵ بین بەسەر شتەکانە یعنی ناکرێ ئێمە بە هەموو شتێک ڕەشبین بین ئەگەر ڕەشبین بین ژیان ناچێتە سەر. بەڵێ. کە ڕەشبینن هەمیشە شکست دێنن هەمیشە ئەوەستن و هەمیشە ژیانن بە خەم و دڵتەنگیەوە بەسەرەبەن. بەڵێ وەڵاهی خەم و دڵتەنگیەکە ئیتر خۆ ئینسان جاری وایش هەیە بەدەست خۆ نیە ئینسان لەم زروفەیە ئەگەر یەعنی تۆ بە هەموو شتێ دڵخۆش بی نابێ هەم دڵخۆشیشی تیایە و دڵناخۆشیشی تیایە مهم ئەوەیە ئینسان قەناعەتێ بۆ خۆی دروست کا قەناعەتێ بۆ خۆی دروست کا کە بە هەموو شتێک نەڕوخێت. بە هەموو شتێک نەڕووخێت زاڵ بین بەسەر نەفس و ئارەزوو شتی خۆمانە ئەگینا. ژیان ئەگەر زۆر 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 زۆریش ناخۆش بێت ئینسان ناگاتە 70 80 ساڵی تر پێویست ناکا بڵێن بە هەم کۆتایی پێیت و ناکرێ بە هەموو شتێ ڕەشبین بی ناکرێ خۆشت ئیهمال کەیت و بڵێ یعنی ژیان هەر ئاوا بەرەڵاکەی بڵێ ناخۆشی تیا نیە خۆشیشی تیا و ناخۆشیشی تیا ئینسان بۆ بەردەوام بوون ئەبێ شکر و حەمد و سەنای خوا بکا و تەواو هەر ئەوەیە ژیانەکە هەر ئەوەیە. ژیان سەختە. زۆریش سەختە. گوێبەی زۆر سەختە بەڵام ئەبێ ئینسان هەر سەبووری با بە دڵی خۆی و یعنی هەر چۆنێک بێت بتوانێت بەردەوام بێ لەگەڵ ئەم ژیانە سەختەیە کە تێی کەوتوین یعنی چار نییە بێ بەردەوام بین لەگەڵیا. بێگومان. خۆ دەزانی خەڵک بێتاقەتە ئەم بێ موچەیە سەری لەو خەڵکە شێوانووە. وەڵاهی زۆر زۆر پێی ناڕەحەتین یعنی ئێستا من خۆم کوڕم ئەمانە لەوانەیە بڵێم موچەخۆری حکومی بین کە معاشەکەمان وەرنەگرتووە زۆر زۆر ناڕەحەت بووین بەڵام هیچ هیچ دەسەڵات و توانایەکیشمان نییە چی ئەەکەی هیچ بەدیلێکی کەو نییە مەجبوری ژیان بەردەوام بێ بجوڵێی کەسابەتێ بکەی تا خوای گەورە بەسەرمان ئەکات و یان لایەکمان لێ ئەکات و یان ئەمانە ئەچنەوە بە خۆیانا یەعنی نازانم هیچ ڕەحم و سۆزێکیان بۆ خەڵک نییە بەڕاستی یەعنی خەڵک هیچ دڵخۆش نییە بەمان یەعنی ئەبوا کارێکیان بکردایە ئەمانە کارێکیان بکردایە کە ئەو خەڵکە خۆشی بویستنایە نەک ئەوەی ڕقی لێیان بێت بێزار بێ لەوە بێزار بێ لێیان و یەعنی دڵخۆش بێ بە دوژمنێک دوژمنەکەی خۆشتر بوێ لەمان بەڵام مەعلەسەف خۆ هیچ شتێک ناکرێ لەگەڵ ئەمانەیە بەڵێ. ئەمانە مەبەستت حکومەتە؟ بەڵێ بەڵێ مەبەستم حکومەتە من خۆم من خۆم کارمەندێکی حکومەتم یەعنی ئەگەر ڕەخنەیش بگرم حەقی خۆمە خۆ ئێستا کە قسە بۆ جەنابت دەکەم لەوانەیە پێنج دەقیقە کە بڵاو بووە خەڵک ئەگەر وەسفی خواش بکەی ئەمڕۆ وەسفی خوای گەورەش بکەی خەڵک هەر ڕەخنە و لێگرێ وەسفی حکومت بکڕێ ڕەخنە و لێگرێ جنێو بە حکومت وێ هەر ڕەخنە و لێگرێ نازانی یعنی بەڕاستی بە بە چ لایەکا شایەتمان بێنی تر دەسەڵاتیش نییە و بێ بەردەوام بی لەگەڵ ئەم ژیانە. ئەبێ گوێ نەین بەردەوام بین لە ژیان تر بەردەوامیش نابی دەسەڵاتی چیە هیچ دەسەڵاتێکە نییە. وەڵا گەشبینم هەموو دەقێ گەشبینم شکر لە خوا ئافەرم یاخوا قوربانم. هەمیشە ئاوا پڕ لە ئینێرجیت لێو بە خەندەی. بێگومان کوڕە ژیانم کوردە خاڵە خۆتی بۆ خۆتی ئەوەنە بۆ دڵتەنگ کەی ئارەوەڵا ئارەوەڵا. ئەم گەشبینیە لە چیەوە سەرچاوەی گرتووە؟ وەڵی هەر لە بینینی ژیانەوە. یانی ژیان لای تۆ زۆر هین نییە ئەوە خەمی لێ بخۆیت و بە قورسی بیگری. وەڵی وەکو پێ دەڵێم یانی ئینسان هەموو ڕۆژێک کە هەڵەسێ لە خەو ڕۆژێکی تازەیە بۆ ئەو تێگەی ئەنجا نازانم بەعزێ خەڵکە بینی ئەوەنەی بیر لێکاتەوە خەفەتی لێخوا ژیانەوە نایەنێ بەڕێی من. تۆ بیر لێ ناکەیتەوە زۆر؟ ناوەڵا ناوەڵا هەموو ڕۆژێ لای من ژیانێکی تازەیە بێگومان. هیچ و تەئسیری لێ ناکا لەوەی کە بێتاقەت بی بەربەست بێ لە بەردەم گەشبینەکانت؟ خاڵە گیان خۆ ژیان بەوەوە خۆشە ژیان هەموو ڕۆژێ تێگەی ئەبێت و ڕوبەڕووی بیتەوە تێگەی هەموو ڕۆژێکمان خۆ هەر ئەوە نییە پێکەنین و ئەوە بێ. گەشبینی لای تۆ چ مانایەکی هەیە؟ وەڵاهی گەشبینی لای من ئینسان لای من ئینسان یعنی ژیانێکی چۆنەڵێ لە هیچ کەم نەبێ تێگەی ئیش و کاری خۆی هەبێ یعنی محتاجی دەستی کەس نەبێ ترەوە هەموو شتێکە لە لای من. گەشبینی ینی بە زۆر مانایەت کرێ مەقنی زۆر قسە هەڵەگرێ بەس ئەو کەسانی کە گەشبینن هەمیشە داهاتویان باشترە بنوە کە تۆ لە خەو هەڵەسی گەشبین بی بۆی کە ئەمڕۆ ڕۆژی خۆشە ئەمڕۆ لەشم ساخە سپاس بۆ خوا ئەگەر بڵێی دڵم تەنگە کێشەم هەیە قەرزار ئەوە بەردەوام لە کێشەیە. بێگومان ئەبێ ئینسان چۆن بڵێم یعنی نابێت negative بیرکاتەوە لە ژیانی ئەبێ دایمە positive بێ بەرامبەر هەموو شتێک لەبەرەوەی تۆ ئەوەی کە بەخۆتی ئەڵێی ئاوا ئەڕۆی بەڕێوە تێگەی. مێشکی مرۆڤ ینی خوا وای دروست کردووە چۆن یە عازی بەیتی ئەوە بۆ ئەوە پێکا. بێگومان بێگومان منیش مەبەستمەوەیە. چی و هیچی کردووە بۆی کە لەناو ئەم هەموو ناڕەحەتی کە لە ژیانا هەیە ئومێد بەخش بی بۆ خەڵکی؟ وەڵاهی ئینجا ئەوەی پێم بکرێ یعنی ئینسان هەر ئەتوانێ نەسیحەتی خەڵکی بکا ئەوەی کە پێویستی پێی بێ گەشبین بن بێگومان. جا گەشبینی ئەوەیە کە ینی هیچ شتێک تا سەر نییە شتی ناخۆش. هیچ شتێک خۆش تا سەر لە دوای هەموو ناخۆشیەک خۆشی. خۆشی دایمە دوای ناخۆشی خۆشیە بێگومان. خۆت دەزانی زۆرینەی خەڵک ئەمڕۆ بێتاقەتن وایە؟ بەڵێ بێگومان. تا چەند گرنگە ئێمە بەشێک بین لە دڵخۆشکردنی ئەوان. وەڵی جا لەسەر ئەو مەوزوعەی تۆ من ڤیدیۆکانی جەنابت زوو زووە بینم منیش لێرە ناژیم ڕاستی ئارە وەڵا ئەو من سوتفەیەکی جوان بوو بۆیە زێ وەستام لەگەڵتا سپاس دەکەم. ئەنجا کوێ ژیت؟ وەڵا من لە بەریتانیا. ئەی یاخوا لەش ساغە بەریتانیمان زۆرە. ماشەڵا ئارە وەڵا کوردمان زۆر لە دەرەوەیە. چەند ساڵە بەریتانیا؟ وەڵا نزیکەی یانزە دوانزە ساڵە. ماشەڵا. ئێوەی ویست. ڤیدیۆکانی منیشت بینی؟ بێگومان page ەکەتم لایە فەیسبوکەکە دایمە ڤیدیۆکان دەبینم ئێستا navigation م بۆیە ئەوەم link کردووە. ئۆن کردووە ئارە وەڵا قوربان. سپاست دەکەم. ئەمەش هەر سوتفەیەکی جوان بوو. کەوایە تۆ ئێستا گەنجێکی لە بەریتانیا ئەژیت. خوێندنەوە چییە بۆ گەنجانی ئێرە یانی بەشێکیان ڕەشبینن یعنی ئەوەی کە پێیان وایە ژیان کۆتایی هاتووە پێیان وایە ژیان ناڕەحەتە. وانە یعنی هەمووی هەر ژیانەکەی یعنی ئینسان وەکو پێم وتی ئیش و کاری خۆی هەبێ ئەوە پێویستی بە هیچ کەسی کە نەبێ ئەوەی تر هەموو شتێکە لە لای من. تێگەی ئینجا ژیانیش لەم ڕۆژە بەڕاستی بە پارەوە بەڕێوە ئەچێ کە تۆ گیرفانە بەتاڵ بێ بێگومان بێتاقە دەبی ئەوە ئەبی من لە معاناتی گەنجی ئێرە تێگەم زۆر بە باشی. پێش بەریتانیا وەکو ئێستا گەشبین بووی یان ئێستا لەوێی دەستێ ناوەتە ژوور سەرتەوە کێشەو نیە؟ گەشبین بووم شکور لە خوا بەزیا بێ لە تەمەنێکی زۆر مناڵی خۆمەوە بەبیرم یە قەت یعنی بەبیرم نادای ڕۆژانم لە دایک و باوکم کردبێ دایمە پشتم بە خۆم بەستووە لەسەر پێی خۆم وەستاوم لە تەمەنی دە ساڵیمەوانێ پشتم بە خۆم بەستووە هەتاکو ئەم دەقەیە یانی لەخوا بەزیاوێ. ماوە چەندێکە لێرەی لە کوردستان؟ وەڵا نزیکەی دوو هەفتەیە. کەی ئەگەڕێیتەوە؟ هەفتەیەکی تر. ئەم ماوەیە زروفی خەڵک چۆن هەڵەسەنگێنی؟ وەڵی ئەیبینم ئەیبیستم ئەڵێن معاش نییە ئەوە نییە مانگێکە نەدراوە دوانە نەدراوە بەڕاستی ناڕەحەتە لەسەر خەڵکی لە معاناتیان تێگەم ناخۆشە بەڵام ئیتر چیشەکەی وەڵی ژیانەکە لێرە تۆزێ جیاوازترە وەک لە لای ئێمە. فێری ئەوە بکەیت کە زۆر خەم لە دنیا نەخۆن؟ وەڵاهی بڵێم وەک خۆی کە بڵێ لەبەرەوەی کەسێکی گەشبین یان ڕەشبین؟ وایە خۆم کەسێکی گەشبینم بەڵێ چۆن لە گەشبینی تێگەشتووی؟ وەڵای گەشبینی چۆن تێگەشتم لەبەرەی هەوڵ بە گەشبین هەوڵ بە زیاتر هەوڵ بە لەبەر لەبەرەوەی کە هەر بڵێ ئەمە نییە ئەوە نییە ئەوە نییە ئەوە نییە من کە لێرە بووم پێشا لێرە کتێب فرۆش بووم. کتێب فرۆش بووی؟ کتێب فرۆش بووم و دەوامیشمە کرد دوو ئیشمە کرد یانی ئەها یانی سپاس ئێسەش کە ڕۆشتم لە ئەوروپا دانیشم یانی لێرە نیشتەجێ نیم بەس میوانی لێرە ئێستا؟ بەڵێ زۆر سپاس کاکەشە چاوخان. ئەو کاتی کە تۆ لە سلێمانیا بووی چەند ساڵە بێت ینی لی دابراوی؟ نزیکی 21 ساڵە بێت. 21 ساڵ سلێمانی بەجێشتووە زوو یەیتەوە؟ وەڵاهی جوابم درەنگ وەرگرت تۆزێک بەس کە جوابم درەنگ وەرکرد باش بوو نزیکی 2020 یەکەم سەفەرم بوو بۆ کوردستان. 2020 بوویتەوە؟ بەڵێ. ئەمە دووەم سەفەرتە؟ ئەمە سێم سەفەرمە. سێم سەفەرتە. ئەو کاتە دۆخی گەنج چۆن بوو ئەوەنەی بزانی ئێستا چۆنە؟ دۆخی گەنج ئەو کاتە خۆش بوو خزمایەتی هەبوو خەڵک ئەچوو برادەرایەتی هەبوو ئیش و کار هەبوو پارە و پێ نەبوو کەس پارەی پێ نەبوو دڵیشی خۆش بوو. لە چی وڵاتەکەشی تۆ؟ من لە بەریتانیاشم. بەریتانیا. ئێستا برادەرێک تیشمان وەرگرت. سودفە. لەش ساغ بێ. گەنجی ئەوروپا کوردەکان مەبەستمەوە یانی دۆخیان چۆنە گەشبینن یان ڕەشبینن؟ گەشبینن ئەوەی کە یەتە ئەوروپا هەمووی ئەڵێ نەجاتم بوو لەم وڵاتە. نەجاتیان بوو. لەم وڵاتە گەنج ئەڵێ ئیشی تیا نییە من خۆم کەسێکم بگەڕێمەوە پێم عەیب نییە هەرچی ئیش بێ ئەیکەم زۆر ئاساییە لەبەرەی تۆ ئیش کە ئیشکەر بووە بە ئیشکەی لە هەموو شوێنێک. لەگەڵ ئەوەیای کە گەنج هەر بڵێ ها داهاتوم خراپە مستەقبلم فەوتاوە لەم وڵاتەیە ژیانی تیا نییە کاری تیا نییە ئەم وڵاتە بۆ شێوازەیە؟ نا ئەم وڵاتە بەم شێوازە نییە. ئەم وڵاتە من بۆم بکرێ خۆم ئێم وێرە دانیشم. ئێمە ئەم وڵاتە دانیشم لەبەرێ هەزار ئیش هەیە بیکەی لەم وڵاتەیە. ئەو ناڕاست ئێمەی تیاین ئەو وڵاتە ناوژێنێ. ئەو وڵاتە خۆ دەبێ بڕۆی هەوڵ بێ بۆ خۆ خۆ ئەبێ ئیش بۆ خۆ بکەی. لە بەریتانیا؟ بەڵێ کاک. دۆختان چۆنە وەکو گەنج؟ وەڵاهی دۆخ باشە من بەلای خۆم و عەیبم نییە. مرتاحی لەوێ؟ زۆریش. بەس پێشم خۆشە لێرە دانیشم. وەرەوە وەرەوە بۆ لامان. وەڵاهی تازە لە ئێمە کێشەکە زانی چییە؟ ئێمە لە هەردوو لا بووین. وایە ترسی بێیتەوە نەتوانی خۆ بگریتەوە. ڕاستە ئێستا تەقریبەن سێ مانگە لێرەمە لێسەوە بێزار بووم. بێزار بوو سێ مانگیشە لێرەی؟ بەڵێ. کەی گەڕێیتەوە بۆ بەریتانیا؟ ئینشاڵڵا هەفتەیەکی. زۆر خۆشحاڵ بووم. ئومێدەوارم هەمووشە هەمیشە یانی دڵخۆش و کامەران بی و ئەو برادەرانیشی کە لە بەریتانیا لەگەڵتان ئیشەڵا ڕۆژە لە ڕۆژان بێنەوە باوەشکەن بەم نیشتمانەیە ئێمە پێویستمان بەو گەنجانەیە بگەڕێنەوە. زۆر ڕاستە زۆر ڕاست تۆ ڕێزێ زۆر خۆشحاڵ بووم چاوەکەم کاکارش زۆر سپاس زۆر خۆشحاڵ بووم لە نزیکەوە دیمی. بەقوربانە بم منیش زۆر زۆر سپاس دەکەم. کاتێک خۆش بەقوربانە بم زۆر زۆر سپاس قوربانی دڵە بم. بێگومان. لە هەموو ئانوساتێکا لە هەموو سەردەمێکا ئێمە پێویستمان بەوەیە کە گەشبین بین لەبەرەوەی ئەگەر گەشبین بین ئەتوانین بە هەموو باردۆخەکانە تێپەڕین. مرۆڤی گەشبین هەمیشە سەرکەوتووە هەمیشە براوەیە و هەمیشە خوا پشتیوانەتی. ئەو مرۆڤانەشی کە ڕەشبینن هەمیشە دووچاری کێشە و گرفت دەبن، هەمیشە بەو بیرکردنەوە نەریانانە ژیانی خۆیان و چواردەوریشیان ئەخەنە ناڕەحەتیەوە. کەوایە با گەشبین بین بەوەی کە دڵخۆش بین بەوەی کە لەشمان ساغە، دڵخۆش بین بەوەی کە کێشە و مشکلەمان نیە، دڵخۆش بین بەوەی کە زۆر شت کە ئێمە هەمانە خەڵکانێک تەمەنایەکەن. گەشبین بن بەوەی کە ئەگەر نزا بکەین خوا قەبوڵێکا، دڵخۆش بین بەوەی کە داهاتوویەکی باش لەبەر دەستمانایە و ئەتوانین ژیانی خۆمان بگۆڕین و ئەتوانین هیوا ببەخشین بە چواردەورمان. با هەمیشە ئینێرجی بەین بە خەڵکی و هیوا بگەڕێنەوە بۆ خەڵکی. ئێمە لە ئان و سات و لە سەردەمێکاین خەڵکێکی زۆر بێتاقەت و گرفتارە. ئەوە من و تۆین ئەتوانین هیوا ببەخشین بە خەڵکی. ئەتوانین بەو خەڵکە بڵێین کە ئەم دۆخەش تێپەڕێ، ئەم کێشەیە، ئەم ناڕەحەتییە، ئەم نەخۆشییە، هەرچییەک کە بەسەر خەڵکەوە بۆتە باس بارگرانی، هەر هەمووی تێپەڕێ. ئەگەر گەشبین بین، بێگومان نەتیجەی باش ئەبێ. ئەگەریش گەشبین نەبین و ڕەشبین بین، بێگومان ژیان ناڕەحەتتر و سەختتر و غەمگینتر ئەبێ بۆمان. بە ئومێدی گەشبینی و سەلامەتی بۆ ئێوەی ئازیز.